پارێزگاری کەرکووک ئاماژەی باگرنگی ڕۆڵی کارمەندانی تەندروستی کرد کە هەستێکی نیشتیمان پەروەریەوە کارەکانیان جێبەجێ دەکەن. هەر بۆ بۆنێەوە پارێزگاری کەرکووک بنکەیشی تەندروستی لە گەڕێکی ڕەحیمەوە کردەوە. بە ئامادەبوونی دکتۆر نەزمەدین کەریم، فەرمانگەی تەندروستی کەرکووک بە بۆنەی ڕۆژی جیهانی تەندروستیەوە مەراسیمێکی ڕەخست و تێیدا چەندین بابەتی جۆراوجۆر لەسەر سەلامەتی تەندروستی و پاراستنی خۆراکی خستەڕوو. لە وتەیەکیشدا پارێزگاری کەرکووک ئاماژەی بە ڕۆڵی کارمەندانی تەندروستی کرد کە باسێکی نیشتیمان پەروەریەوە کارەکانیان جێبەجێ دەکەن. من لێرەدا سوپاسی هەموو کارمەندانی تەندروستیەکەم، کاک دکتۆر سەباح بەڕێوەبەر یاریدەدەرەکانی، جێگرەکانی، دکتۆرەکان، نەرسەکان، هەموو ئەو کەسانەی بەڕاستی کارەکەن. ئەرکێکی زۆر قورسیان لەسەرە. ئەو هەموو بریندار و شەهیدانەی کە لە تۆز خورماتوە ئەهاتن ئێستاش جارجار دێن، ئەوی کە لە کەرکووک ڕووی ئەدا، ئەوەی کە لە جەبهەکان ڕوویداوە، جگەلەوە زیاد لە 350,000 خەڵکی ئاوارەی پارێزگاکانی تر هەموو لە کەرکووک. ئەمە هەموو قورساییەکێک جار زۆری خستووەتە سەر کارمەندانی تەندروستی کەرکووک، بەڵام خۆشبەختانە و بە سوپاسیشەوە توانیوانە کارەکانیان بە ئەنجامی و بە ئارامی جێبەجێ بکەن. هەرچەندە هاوکاریان لە بەغداوە بەڕاستی تەقریبەن وەستاوە لە هەموو ڕوویەکەوە، تەنانەت بەرپرسانی بەغدا ئەوەندە نەزانن لە بەعزە ڕوویەکەوە، و ئازانن کەرکووک بەدەستی داعیشەوەیە، بۆیە تەماشائەکەی لە نووسراوەکانیان کە بۆ ئێمە ئینوێرن کە باسی مووسڵ و تکریت و ئەنبار و ئەو شوێنانەیانە کرد کەرکووکیشان تێ حەساین بە ئاهەنگگێڕان بە ونەی ینی ڕۆژی جیهانی تەندروستیەوە. شعاری ئەمساڵیشەوە بوو دڵنیابوون لە سەلامەتی خواردن، چونکە زۆر گرنگە و وەکو هەمووانە زانن وەکو لە ئاهەنگگەشا زۆر شت پێشاندرا گرنگی خواردن بۆ تەندروستی ئینسان. هیوادارین کە هاوڵاتیانیش پابندن بەو ڕێنمایانەی کە بڵاوەکرێتەوە لە بوارەکانە، با بڵێن لە عەلامە، چونکە ئەوەڵ و ئەخیرە ماگەڕێتەوە بۆ تەندروستی خۆیان و بۆ سوودی هاوڵاتیان خۆیان. هەر بۆ بۆنەوەیە دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک و بە ئامادەبوونی ژمارەیەک لە لێپرداوانی حکومی بینای نوێی بنکەی تەندروستی ڕەحیماوی کردەوە کە بە شێوازێکی نوێ و مۆدێرن دروست کراوە. ئەم پەیمانگای تەندروستیە تازە تەواو بووە، بینیتان پەیمانگایەکی جوانە. ئەمە لە ئاساسە ئەبوایە لەسەر دیزاینی کۆن بیان کردایە، بەڵام ئێمە دیزاینێکی تازەمان هەڵبژار، چونکە لە حەیل معەلیمینیش پێشماوەیەک ئەوە کرایەوە بۆ ئەوەی جێگاکە فراوان بێ، هەموو خزمەت گوزاریەکی تیابێ. ئەمەش خزمەتێکە بە خەڵکی ڕەحیماوە کە قابیلیانە، و ئەم جۆرە پەیمانگایانە لە هەموو گەڕەکەکانە ئەکرێتەوە بۆ خزمەتی خەڵکی کەرکووک و ناوچەکە. ساڵانە لە ڕۆژی حەوتی نیساندا ڕێکخراوی تەندروستی جیهانی یادی ڕۆژی جیهانی تەندروستی دەکاتەوە. لەو بۆنێشدا بۆ زیاتر هۆشارکردنەوەی هاوڵاتیان و خۆپاراستنیان لە نەخۆشەکان چالاکیە تەندروستیەکانی ئەو ساڵە دەخرێنە ڕوو. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. مەلا بەختەر لێپرسراوی دەستەی کارگێڕی لە بارگای مەکتەبی سیاسی بە ئامادەبوونی جەلال عوسمان لێ